یاخوا بەخێر بێی خۆش بی کاکە. سەلامەت بی یاخوا. ئەوە چیەکەی تۆ وەرە ئەڵێ تۆ وەرە بێ قەزابی ئەڵێ تۆ بەتەقێنەمە تۆ چیتە بۆ ئەکەی. کورە ئەڵێم نەوەکو لە پڕا مناڵەکان بێنەوە گوێیان لە ئێمە بێت ئابڕوم ئەچێت. حەق پێغەمبەر زنوقە چیە بۆ خاتری قورعان مناڵ کوا لە ماڵەوەیە. کورە کاکە مناڵی من لە بەشەر ناچێت لە پڕا پەیا بێ عەینەن کاسپەر چی لێ بکەم. ئەی بێ قەزای تۆ وازە مەوزوعە بێنە کاکە لەسەر قسەکەی تۆ چوومە ماڵی باوکی نارین ئەمە قسە. تێگەشتی یەک دانە سەعات مەعتی شەهامەت و کەرامەت و پیاوەتی تۆم کردووە بەخۆ. تێگەشتی ئەویش وەعدی یا وتی تا سبەی شەو نەیەم بەڕاستی پەشیمانم وتی ئەمە دوو سێ جارە ئەو پیاوە داخوازیەکەم نایەبێتە بۆ زعەکەیەوە. ئەخر کاکە حەمە ئێستا گەر پێ بڵێم تۆ گوێرەکەی پێ ناخۆشە ئەزانی چۆن خۆ لە پڕا ئەخر چۆن ژن بێنم من هێشتا پرسم بە مناڵەکان نەکردووە وا مناڵەکان پێیان زانی. ئەرێ کاکە تۆقی مناڵە چیم بێ خەزابی ڕەفیقی تۆ ژنی هەیە و ژنیشی هەیە و ناترسێ خۆ تۆ ژنە نیسە ژنە بێنی. کورە کاکە مناڵی من لە بەشەر ناچن باشە گریمان کاکە حەمە وا هێنام بیبەمە کوێ ئەخر دە. ئەی بێ قەزابی هەر خانوو زۆر و زەبەنێ کاکە شوقەیەکی بۆ بگرە و بیکە ناو شوقەیەکەوانێ و بڵێ ئیشم لە سلێمانی دۆزیەوە حەرەسیتەکم دۆزیەوە لە سلێمانی و ئەچم بۆ حەرەسیات شەوێ لای ئەم و شەوێ لەوێ بە. کورە کاکە حەمە وەڵاهی تۆ ئاقڵ نابی بە هەقی قورعان ئاقڵ نابی ئێ باشە من کە ژن بێنم ئەی نابێ لای ژنەکەم بم ئەی یەعنی لای مناڵەکان چۆن کەم پێی نازانن نازانم ئەی حالم چیە بابا چیم پێ وتی بەقوربان ئەی پێ ناڵێم ئێ بڵێ حەرەسیەکم دۆزیەوە لە ناو شار ئێ تێگەشتی ڕۆژانە ئەچم بۆ ئەوێ و درەنگ یەمەوانێ ئەی وەڵاهی خەریکە خەریکە قەناعەتم پێ ئەی چۆن؟ زانی وەڵای وەمزانی هەر ئاوا گێژ و وێژیت وای لێ فکرە و ها؟ پێ وەڵاهی ئافەرم وەڵا ئەی دە بێنە ڕەشە چی؟ بێنە ماچێک ئەوە چیە فکرە جوانانە کورە لە خزمەتان کورە ماچ دوو ماچیشت دە دەیەمێ باشە کاکە گیان ئا گیان مەغریب یەی بۆ ماڵی ئێمە باشە لەوێ نانێکی ڕێک و پێک ئەخۆین ئێ. باشە قوربان تۆش ئامۆزاکانی لەگەڵ خۆتا بێنە. stop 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 بۆ؟ کاکە من یەک کەس و کاری خۆم تێناگەیەنم بەخوا سبەینێ تەپڵم بۆ لێ ئەخە برا جوانەکەم خۆی لە مەوزوعەکە بن باشترە لە دوو قسەی خێرەکان. نا نا نامێ ئەو قسەی خێرم هەر نەویست. جا عەلا کولی من کەس و کاری خۆم ئەهێنم ئەمە پێنج موهیمە. شەشێک ئەهێنم ئێ. بەیەکەوە چیمە ماڵی ئافرەتەکە تێگەشتی مامۆستاش دەبێ لەگەڵ خۆمانا تێگەشتی مارەیەکەین و الا ڵاو بڕایەوە. چۆنە؟ دەرەجە یەکی بەخوا. یاڵا یاڵا. بڕا. دەی کوڕم ئاخ دە وەرە ئاخر چاوت لێیە ئا ئەم ڕەقیتەیە تووشم بوو وەڵاهی بێژنی ها ها مەقسەدم ئەمە ژیان نییە هەوایە لێت دا ڕەقیتە بکەی دەی کوڕم تۆزێ سەرتر ڕۆڵە سەرتر بەسەر چاو بەخوا عەکسی نەڵێم سەرترەوە چێتە خوارە ئەڵێن تۆ دە نا نا خواتێ کوڕم دەی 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 ئا ئەوەم تۆزێ بگرە دەی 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 قایم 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 نا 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 ئەی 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 چێ چێ باوکە ڕۆ چێ باوکە ئەڵێن ئەم شێت و گێژانە هەرچی قووەتی عەقڵیان هەیە یەنە سەری پەنجەی ئەمەش ئەوەیە مەیکرە داتۆ قووەت؟ دابەزە ئا تۆ باوکە دەستی لێ ئێ بەس سەری تۆ هێشتا ڕەقیشم نەکردووە. ئەدەبسز عەینەن تەبیعەتی خاڵە کەرەکەی دابەزە دابەزە ئێ باشە خۆ من نییە دابەزە بۆ باوکە وازانم بە تەنیایە؟ بۆ؟ جنی لەگەڵە. ئێستا لە خۆتەوە جنی لەگەڵە هینە. چەنە باسی گوێ بگرن گوێ بگرن من تۆزێکی کە ئەڕۆم بەری بەریە کوڕم لە دوای مەغریب ئیشێکی زۆر زەرورم هەیە تێگەی درەنگم پێچێت ئیحتیمالە دەوری سەعات دوانزە و دوای دوانزە بێمەوە ناچنە دەرەوە هەستی گوێ بگرن ئەو خوشکەتان بەجێ ناهێڵن بە لەحزە خوا لەو خوایە بەجێی بێڵن ئاقڵانە دانیشن من ئیشێکم هەیە کوڕم دوای دوانزە لەگەڵ برادەرانە تۆزێ ئەزانی چۆن دوو عایلە پەلاماری یەکیان ناوە بنە یەکتریان کەلەپاچە کردووە داوایان لە من کردیان کا عوسمان فریامان کەوە سوڵح ئەچم سوڵحیان بۆ ئەکەم چی بکەم تۆ بەڵێ باوکە یەک پرسیار بکەم توڕە نابی نا وەڵا بۆ تورە بم کوڕی تۆ پرسیار کێشەی خۆت و مناڵەکانت پێ حل ناکرێ جا ئەبێ بەس چ گەمژەیە بی کێشەی یاوەتە دەست و کورە ئێوە گەمژە و گەلحۆن لای ئێوە ئیعتیبارم نییە موعتەبەر نیم سوڵح لای من هەر ئاو و دۆیە. چی ڕەح؟ سوڵ. ئەلەو ڕەشە چۆنی باشی ئەحواڵت جۆ بگرە بە مامۆستاکە وتووە ئەمە لە پێش هەموو شتێک لە هەمووی موهیمترە بەس جۆ بگرە ڕەشە ئامان پاقلاوەی عادی نەکڕی کیلۆی پێنجی پێ بەی لای من بڵێ فستەقە و بیستم پێیاوە ها ئەه دە باشە ئەسڵ کامەی ئەسڵەوە بکڕە ئا بەس تۆ گوێ بگرە شەربەت چی کڕیوە شەربەتی هەنار ئاخر ئێستا کە پێ دەڵێم تۆ گوێرەکەی پێ ناخۆشە عاجز دەبی لێم ئێ بەقوربان ئاخر ئاخر پاقلاوەی بستە بە شەربەتی هەنارەوە خوراوە دە گوێ بگرە دەنگ بەرز مەکەرەوە گوێ بگرە شەربەتەکە بگۆڕە ئا بیگۆڕە بیکە بە هین بیکە بە شەربەتی پرتەقاڵ برتقال هي اللي برتقالة تررم عذبتي حالة تررم ڕەشە گوێ بگرە لەگەڵ مەغریبا منیم بۆ ماڵی ئێوە نانەکە خوین و دوایی دەرەچین باشە با قوربانم بە جا تۆ پێ خۆش نەبێ کێ پێی خۆشە خوا لە برایەتی کەم نەکا ڕەشە گیان دەبڕە دێ سەر چاوم. ماوە لە ماڵە؟ بلە بلە چی بوو قسە بکە کورە خۆ گای بێ حورمەت کورە خۆ وەحشیت چی قسە بکە شێت بوو یەک دەقە ڕاوەستە چی بوو بلە ئەرێ ماڵە لە ئەڵۆ بۆ بڵێ بۆ چی وتووە نا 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 کاکە ئێستا بۆ لێهاتووە ماڵە بۆ وای لێهاتووە بلە کورە باوکە دز هاتە سەرمان دز ئەرێ وەڵا کورە بەرە باوکە بکەرەوە وایە کورە دەورە حەبلەم لێ بکەرەوە عوسێن عوسا بلە خۆ پارەکە لە شوێنی خۆیەتی ئەی دزێکە هاتووە چی دزیوە وەڵا نازانم با تەلەفۆنی بۆ هەستی تۆ هەم لە نازانم لە هەستی چی باوکە گیان بیکە بۆ پۆلیس کورە پۆلیس کورە دەبێنە بەخوا نەکە دە تۆ بێ خۆ ڕقم کورە لە خۆ تۆ تو سەری پێخەمبەر بە 115 کورە بابە 115 حەریقە خۆ گرمان نەگرتۆ بلێ بۆ ئەم لێکەی وەڵای ڕاستەکەی 104 تۆ ئەم هەتیوە لە خۆی تەلەفۆنەکە بە قورعان پۆلیسەکە ئەڵێ ئەلو ئەلو دەبی لە خۆ تۆ ڕقم بۆ لێی کوڕی کەرێ سەر خۆشم کەوە ئەلو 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 کاکی پۆلیس بێ زەحمەت ئێمە دزیمان لێکراوە. لە چ گەڕەکێکن جەنابت؟ وەڵا لە گەڕەکی 42ین. ئەوە تۆ نابێ تۆزێ شعوری هەبێ 42 پێڵاوە. ڕۆحەکەم بۆ نەگبەتی کۆڵانەکەمان ڕەقەم 42ە من چی بکەم؟ چۆن خزمەتت بکەم؟ وەڵاهی دزیمان لێکراوە. هەر ئێستا ئەگەمە لاتان. ئێ بۆ ئێستەی ڕۆحەکەم دڵەکەم چاوەکەم بیخەرە سبەینێ ئێمە پەلەمان نییە. تۆ کابرایەکی زۆر سەیری، خەڵک لێمان ئەپاڕێتەوە خێرا بگەینە ئەوێ کەچی تۆ ئەڵێی پەلەم نییە. باشە باشە کاکە گیان دەستان خۆش بێ خوا لەگەڵ. باشە ئێستا من ئیشی دنیام هەیە پۆلیس تۆزێکی کاگاتە ئێرە ئێوە بۆ واتان کرد ئەی هاوار دە هەستە بام ناو تۆزێک کۆکەینەوە دە هەستە ئەم بەسرامە تۆ چۆن سە ڕازەکەیت دۆرم بکەرەوە نەمێنێت ئەمەیان بدزیە لە کۆڵم ببوایەتەوە مەمنون ئەبوو والله کەس منی ناوێت دەی سەوچەیکە ئەم نێرەکەیان چۆن بەستوەتەوە ئەمە والله بەس بڵم کوڕی عوسمانم خۆ ئاگای لە بە شەق تێمەڵێ دە هەستە دە هەستە ناوت چی بوو؟ عوسمان بە ملی وردم. عوسمان بە ملی وردم ناوی باوکتە؟ کورە بابە قابیلە لەقەب بێت ئەوە هەموو داخی دڵمە دەری ئەبڕم. ئەمە عوسمان مەجید مەحموود. مەجید مەحموود چەند مناڵێ هەیە؟ دوو کچ و کوڕێک. یارەبی تۆ بەخوا نەکەی نەینوسی نەینوسی سەریان لێ تێکاوم کاکە دوو کوڕ و کچێک. ئەمە دوو کوڕ زاید کچێک. نا نا ئەوە دوو کچ زاید کوڕێک. خۆ تۆ قسە مەکە کاکە تۆ بەقوربان من تەحقیقەکەم نابێت تۆ قسە بکەی کوڕم ئێ جا زەحمەت نەبێ ئێوە بچنە و دیبا تەحقیق لەگەڵ ئەو دوانەیان بکەم ئاخر دە باشە بەس تۆزێک پەلە بە قوربان باشە کاکە گیان ئەمە تەحقیقە بەس جان با بڕۆین ئەڵێم باوکە هەتا لێکۆڵینەوە تەواو بێ و دوانە بۆ نەچین سەر مۆتایشی بیاگەین ئەی بۆ نەیکەین بە فالوودە ئەجا لەوە خۆشتر دە هەستە قسەتی خۆ دەستە کاکە دەستە وەرە ئێرە ڕۆڵە تۆ ناوت چی بوو تۆ؟ پەیام عوسمان. ئەمە پەیام عوسمان. کاتی حادیسەکە تۆ لە کوێ بووی؟ من لە دەورە بووم. دەورە؟ بەم عوتڵەیە و بەم هاوینە دەورە دەورە کوا هەیە؟ بابا لە خولی هاوینەی بووم هی گیتار. لە چ شوێنێک؟ مەعهەدە کۆمپانیایە کوێیە؟ لە پەیمانگا. پەیمانگا من ئێستا تەلەفونەکەم بۆ پەیمانگاکە بزانم ڕاست دەکەی یا درۆ ئەکەی. ئەرێ کاکە بە ساقی چاوم تۆ بۆ تەلەفون و تەلەفون کارێکی شتەکە بۆ درێژەکەیتەوانێ من سوێنە خۆم کاکە لە دەورە بووە ئیتر دەوەی ناوێت. ئێ کاکە تۆ هەقە چێ تۆ سوێن بۆ خۆی من تەحقیق لەگەڵەوە کەم دا سەفەر بوو بڕۆنە دەرەوە عەیب ناکەی. وا تۆزێ خێراکە بە ساقی. دە هەستە بڕۆ دەی کاکە هەستە بچنە دەرەوە. قوربان ئەمە زانی چی بە من نەبێ ناچێتە دەرەوە. ئەڕۆم ئەڕۆم مەکە بلە هەستە دەی. بلە ئەڕۆم بلە ئەڕۆم بلە عەیبە. بڕۆ دەرەوە. من تازە ژیانم فەوتا. یاخە بۆ چی بووە کاکە؟ کورە چۆن چی بووە بەقوربان تۆ لە دڵی منا نیت نیت. ئێ چی تیایە دڵێ؟ کاکە من نیازی واللە وباللە. ئێ دە باشە تۆزێ زوو قسە بکردایە بێ قەزابی. کاکە تۆ هەر نەوێت هەر مەحتەلە کرد و مناڵەکانیش دانیشتن وتم بە. کەواتە ئەزانی چۆنە یەک شت هەیە با پێ بڵێم ئەبێ ئەو سیانە هەرسێکیان بەرم بۆ سجن. ئێ بۆ قوربان بۆ قوربان بۆ ئێمە سجن ناکەی کاکە. یەک دەقە کوڕم یەک دەقە ڕۆڵە. ئەزانی چۆن پۆلیس گیان کاکە گیان ئەو دوانەیان مناڵن ئەو دوانە مەبە ئەمەیان بەری قەی ناکەم برا گەورەکەیانە. دە کەواتە ئەوە ئەبم یەک هەفتە خۆم لەوێ تەحقیقی لەگەڵ ئەکەم ئەزانم چی لەگەڵ ئەکەم. ئێ قوربان بۆ بە تەنیا من وەڵای هەموو ڕاستیەکان ئەڵێم باوکە مادام بە تەنیا سجن ناکرێم وەڵای وەڵای باوکە ئەو دوانە پیان کردم بە تایبەتی ئەمە وتیان با لە زدی باوکم بۆ بەرنامەی داڕێژین ئەو دوانە بوون. باشە من سەرم سوڕماوە تێناگەم من شتەکەم زۆر زۆر بە نهێنی کرد ئێوە چۆن پێتان زانی؟ ئەگەر باوکە لەبەرئەوەی ژن مارە نەکەی. وەڵا سەیرم لێیە زۆر سەرم سوڕما من شتەکەم زۆر بە نهێنی کرد چۆن زانیتان؟ ئەها باوکە ئەو ڕۆژەی دە هەزارەکە دا پێمان. ئێ کەرانی ئاقڵانی جا هاتیش بۆ سەر و پیتزاشتان بۆێنم ئیتر چیتان لێ بکەم پارەشتان ئەیەمێ ئێستا. پارە؟ ئا باوکە گیانی وەڵای من باوکە. پیتزا ناخۆم ئەگەر هەیە ئەندۆمیە خۆم. ئاخر کوڕم تو شەرەف ئەوە قەڵافەتی ئەندۆمیە ناوەڵای ئاخر دە کوڕم دە تۆ ها ئەوەش بگرە ها کوڕی من یەڵە ئەندۆمی ئەندۆمی. ئا بەس نا نا باوکە ئەندۆمی ناخۆم. پەشیمان بووم. ئا حەزم لە چلوفریایە. چلفرا؟ نا نا چلوفریا. جا تو شەرەف ئەوە قەڵافەتی چلفرایە با ناموسم بە 2000 فراش تێر ناخۆی تۆ. دە بێڵە کاکە ئیشم هەیە ئەڕۆم. نەچنە دەرەوە ئەو خوشکەتان بەجێ نەهێڵن ها خوام لەو خوایە بێمەوە چووبێتنە دەرەوە هەمووتان فەلاقاکەم بلە گیانی ئیعتیمادم لەسەر تۆیە بەخوا لەسەر چاوەکەم ئەڵڵا برا ڕۆکە سوێرەمە لە کەیەوە خۆی نەشتووە ئێ قسەتان کردایە کوڕم کە ڕوو کردووە باوکە بچم خەڵچۆم ئینجا دوای چی دوای ماچەکە جۆ بگرن خوام لەو خوای بێن دەرەوە باشە بلە گیانی ئیعتیمادم لەسەر تۆیە بەسەر چاو بەس باوکە یەک پرسیار چییە؟ تخوا با بێم لەگەڵتا کورە بەخوا ژۆرەکەیم برایە ڕۆڵە من ئەڵێم ئەچم بۆ سوڵح عاقڵ بن دانیشن واللە وەڵایی جواب بگرن بوشم لە دایک ئەو دایکەم هی ماچی نەکردووە باوکە و بەڵ تەئکیدە من ئەم ماچە شتێکی تیایە جواب بگرن هەموو جارێ باوکم ئەڵێ بلەم بەقڵم خسێتە چاڵەوە بەس ئەم جارە من و باوکم ئەو هەستیەمان بەقڵمەوە خسێتە چاڵەوانێ بۆ معید چووە. بەخوای ڕاستەکەی بلە لە ژیانیا 26 ساڵم پارەی نەداوەتێ. تێگەی ئەنجا ئێستا حلێ بدۆزەنەوە چی بکەم بە قورعان باوکم ژن بێنە من تێیاچم کاکە. دە بەسە گریانت لە چیە کاکە؟ دە حلێک دە حلێ پەیام دە شتێ بڵێ. نازانم هەموو جارێک ئەو حلەکان دانانێت. دە شتێ بڵێ قوتی دە شتێ بڵێ. بۆستە دە یەک دەقە. دەی. دۆزیمەوە. دەی. تۆ بەستینەوە. ئێ کاکە بۆ من بەستنەوە؟ ئێ دە بۆستە. دەی. بۆستە بزانە ئەڵێ چی؟ تۆ ئەبەستینەوە. ئێ. تەلەفون ئەکەین ئەڵێین دز هاتۆتە سەر ماڵمان. کاکە جان ئەو دزە بێتە ژوورم بەسرەمەوە دە بۆ کورسیەم خاتم باڵی و منیش دەدزێ. تۆ فلات هەڵت ناگرێ سەر دزە کاتە من باڵێوە. بلە گیان پێویست ناکا بترسیت بۆستە بزانین هەستی ئەڵێ چی؟ دەی ئەڵا دەی. بۆستە تۆ چی بۆ دەورە؟ تۆ ئەبەستمەوە و خۆم ئەڕۆم. ڕازین؟ ڕازین. یاخوا عەمرتان نەمێنێ بۆ خاتری پێخەمبەر. خوا نەکا. یاخوا لەشتان کرم تێیا بۆ خاتری چی جزوەی قورعان. خوا نەکا. باشە ئێوە بەشەرن ڕۆڵە. ئێ باشە ئەمەتان بۆچی کرد؟ بۆ مەعلوماتتان. بۆ مەعلوماتتان بە نێرەکەری ئەو ژنە هەر ئەهێنم. دەوەڵایە بە نێرەکەری ئەو ژنە نایەنیت. دە کەواتە منیش هەرسێکیان ئەبەم بۆ سجن. نا نا زانین چۆن سیان هەرسێکیان مەبە ئەو دوانە واز لێ بێنە تۆ بەس بلەم بۆ بەرە وەڵا وەڵا وازانم جوتێ ژنم هێناوە.